بێت کە محمد صلی اللە علیه وسلم عبد لله سبحانه وتعالی ليس له شيء من خصائص الالوهیە او الربوبیە ولا یعلم الغیب. ئەبێ عەقیدەمان وابێت کە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام عەبدی خوایە، بەندەی خوای پەروەردگارە و هەڵبژاردەی خوای پەروەردگارە. وربک یخلق ما یشاء ویختار، خوای پەروەردگار ویستی لێ بێت لە دروستکراوەکانی خۆی دروست دەکات و لەناو دروستکراوەکانی خۆی هەڵیان ئەبژێرێت. وقال تعالی اللە یعلم حیث یجعل رسالتە، خوای پەروەردگار باشی لێ ئەزانێت کێ هەڵەبژێرێت و ئەو پەیامەی پێ ئەبەخشێت. وانهم عندنا لمن المصطفین الاخیار، کەواتە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام خوای تەعالا هەڵی بژاردووە. بەڵێ پێغەمبەری خوا علیە الصلوە والسلام عەبد و بەندەی خوای تەعالایە. کاتێک ئەڵێین اشهد ان لا اله الا اللە وان محمد رسول اللە صلی اللە علیە وسلم وا نەزانن ئەم ڕوکنە واتا پێغەمبەری خوا علیە الصلوە والسلام شەریکی خوای تەعالایە. هەر کەسێک وا بزانێ پێغەمبەری خوا علیە الصلوە والسلام بەشی هەیە لەگەڵ خوای تەعالا شەریکی خوای تەعالایە ئەوە کەسێکی بێ باوەڕە. بەڵام کاتێک ئەڵێین اشهد ان محمد رسول اللە واتە ئەو پەڕی تەوقیر و ئیحترام و ڕێزگردن بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و شوێنکەوتەی سوننەتی پێغەمبەری خوا بین صلی اللە علیه وسلم. ئەبێ بزانین خوای تەعالا بە عەبد ناوی بردووە لە قورئان، قال تعالی، سبحان الذی اسری بعبده لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حوله لنریه من آیاتنا. پاکی و بێگەردی بۆ خوای سبحانە وتعالی کە شەوڕەوی کرد بە عەبدەکەی خۆی بۆ ئاسمانی دونیا لە مەسجد الحرامەوە بۆ بەیت المقدس ئەوجا بۆ ئاسمانی دونیا ئەوە خوای تەعالایە بە ناوی عەبد ناوی برد بۆیە زانایان ئەفەرموون ئەگەر لەو وشەیە پیرۆزتر و باشتر هەبوایە خوای تەعالا ناوی ئەبرد بەڵام نەیوت سبحان الذی اسری برسوله یان بنبیه فەرمووی بعبده چونکە تەواوی زیللەت و زەلیلی نواندن بۆ خوای تەعالا ئەوەیە ئینسان عەبدی خوای تەعالا بێت وە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام ئەوەی پێ خۆشە چونکە خوای تەعالا لە قورئان بە عەبد ناوی بردووە نەک شەریکی خوا بێت رسول لا یعبد بل یطاع و یتبع لا یکذب ولا یکذب پێغەمبەری خوا علیە الصلوە والسلام ئەبێ شوێنکەوتەی بین. درۆ ناکات و پەیامەکەشی درۆ نییە، والذی جاء بالصدق وصدق به، پێغەمبەری خوا علیە الصلوە والسلام جاء بالصدق وصدق به المسلمون، موسڵمانان ئیمانیان پێی هاورد، ئەوجا پێغەمبەری خوا فەرمی علیە الصلوە والسلام لا تطرونی کما اطرت النصارى ابن مریم. ئەوەندە مەدح و زیادڕەوی نەکەن لە من هەتاکو لە سنوور دەرم بکەن، واتە لە سنووری شەرعا مەدحی من بکەن، ستایشی من بکەن لە سنووری شەرعا، نەکەن لە شەریعەتی خوای رب العالمین لا بدەن، لا نەدەن، انما انا عبد، من عەبدی خوای تەعالام، فقولوا عبد اللە ورسوله. بڵێن عەبدی خوایە وە لەگەڵ ئەوەشدا لەبیرتان نەچێ ڕەسولی خوای رب العالمینە ئەوە خوای پەروەردگارە ئەو پێغەمبەرەی ناردووە صلی اللە علیه وسلم کاتێک فەرمووی انا عبد عبد اللە ورسوله ئەمەشیان رد فیه رد علی الغلاة والجفاة ئەوانەی کەوا زیادڕەویان کرد لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە مەرتەبەتی عبودیەت دەریان کرد بۆ مەرتەبەتی خوایی، ئەوەیان بەڕاستی کەسانێکی غولات بوون هاتنە ناو ئیسلامەوە بەرگی ئیسلامیان کردە بەریان زیادڕەویان کرد لە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام هەتاکو گەیاندیانە مەرتەبەی خوایەتی بۆیە سێرەکەی هاوارەکەنە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام سوێن ناخۆن ئیلا بە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام. عیبادەت بۆ پێغەمبەری خوا ئەکەن ئەڵێن ئەوەتا ئایەتی لەسەرە، وتسبحوه بکرة وأصیلا، بەڵام ئەو تسبحوه بۆ خوای تەعالا ئەگەڕێتەوە ئەوان ئەڵێن نا بۆ پێغەمبەری خوا ئەگەڕێتەوە صلی اللە علیه وسلم ئەوانە بەڕاستی غولاتن. وە بەشی دووەم ورسوله ئەمەش فیه رد علی الجفاة ئەوانەی کەوا ئینکاری سوننەتی پێغەمبەری خوا ئەکەن صلی اللە.